من یادگار سالار صابر ماوی 5 سال لحجی گیلانی دا و آن دخیل مو خند کارم لحجی گیلانی که ایم لصالی 2007 و ام حجره به فرمی کرا و توانیو ایم سرتال مزگود درس من دخیل دو دیا و الحمدلله بو ماوی و بو سال و نیوک دچه لم حجره دا دست من کرو با درس من دین که بر شوازی کی اکادیمی و زور پیشکوتو آن کند دخیلین لەلایەن کۆمەڵێک مامۆستای دڵسۆز و کە لێنە بڕاوانە هاتوون ئەم بەرپرسیارەتیان هەڵگرتووە بەبێ هیچ شتێک لە بەرامبەردا. ئێمە هەمیشە خۆمان بە قرزاری مامۆسا بەڕێزانە ئەزانین کە هەموو ساڵێک زۆر بە جددی ئێمە دەرزەخوێنین و لە ماوەی ساڵەکەدا ئێمە هەر قۆناغێک بە دوو ئیمتیحان دەبڕین، ئیمتیحانی نیوەی ساڵ و ئیمتیحانی کۆتایی ساڵ. ئەوانانی کە ئێمە لە حوجرەدا دەیخوێنین بریتیە لە قیراءەت لەگەڵ تەجویددا ئەوە هەروەها تەفسیر و حیفز زانستی سەرف ئەوە هەروەها نەحو عولومی حەدیس و ئاداب و خەت و کۆمەڵێک وانی تر هەروەها محادەثە عەقیدە بەم شێوازە بەڵام لە بابی یەکەمە کە لە قوتابیەکە بێ بەڵباقە لبابي دوهمة كلام مضاريكا بيبا كسرة لبابي سيهمة أبيبا فتحة